دوێر ئەماالە پاشەوەی متمانە لە وەزیری دارای ئێرا خوشییا زیێباری وەرگایەوە لە ئێستادا شقام لە هەرمی کوردستان ڕوبچوونیجیوازیەیە شرۆڤکارێک ئاماژە بۆ دکات کە ئەگەر هاتتو پرۆسی وەرگرتەوەی متمانە لە وزیرەکان بەردەوامی هەبێ ئەوە ئەوە دەگەێنکە پەرلەمان ێراق پەرل لەمانێکی ئەکتیڤ و، کاات و هەوڵانی کە لە نێوەنددی و پەرلمانەدا دەدرێن بۆ دژاییکردنی گەندەلیە و دیوی دموکراسی و پەرلەمانە دەسلمێ مامۆستاایەکی زان کۆش ئاماژە بۆ دکات کە ئەوەی لە نێوەندی پەرلمان عراق ڕووی داوە پێمان دەڵێ ئاماژەیەکی باشی شیع نیە بەامبەر بنەتەوەی کورد جان بێکی ئەوی کە پێشەوەی متمانە لە وززیێکی کوردوەربگرێتەوە متمانیان لە وززیریی عربگررتەوە ەرگررتەوە ئەگەر هاتتو ئەم پرۆسەیە بەردەوام بێ ئەوە دیوێکی جوانی دیموکراسەت پیشانەدا هەروە دیوەی جوانی. پلەمان پیشاندا کە پەرلمانکی کارای لە عراق ئەمە پێمانەڵی ئەمە ئاماژەیەکی باش نییە کە وەکو دیێنیگای شێعب بەشوەیەی گشتی بەرامبەر بۆن و بەرامبەر کورد. چاودێرێکی ساسسی بڕواای خۆی پیشاندا ئەوەی کە لە نێوەندی پەرلمان ێراق ڕوویدا کردارێک بوو. بە تاامی دژاییکردنی لا یەنێککی سیاسی لە هەرێمی کوردستان ئەوەی کە ڕووی داوە یعنی کرداربوو بە تاامی دژایەتی دەردەکەوت چووکە دوای ئەو هەموو ساڵی حکومڕانی لە بەغدا ینی چون چن لەوەێ بگین چوە پرسی دروستەبێ کە دو وە زیر بابانێش دەکرێت و دو وە زییر ممانی لێ ەردەگیرێتەوە ئە یکیان عربی سونی ئەوکی ئەو یان کووردا منە هەست دەکەم به بێ، نیەتی خراپ ئەم یش نەکراوەوە فەلەن ئامانجی سیاسی لە پشتەوەەیەە زۆش باشششکرا ئەوە کراوە ناڵێنێتەوە بەڵام لاەنەکی سیاسی بە ئاماش کرابوو و بە ڕوون و ئاشککرایی لەو کار و کردوانن دەدەەکەوت. ئەگەرچی ماوەی ساڵ دەبێت پەرلەمانی هەرێمی کوردستان بەهۆی ملانەی 5 حزبی حکوومڕانی هەرمی کوردستان و پەکی کەوتوە بەڵام پارلمان عێراق کتیب و لە نێوەندی و پەرلەمانەدا متمانە لە وەزیرەکان وەردەگیرێتەوە بەڵام. کارێک وای کردووە خوێنەوەی سیاسی بۆ هەوڵی پەرلمانی عراق بکرێت تا ئێستا دوو وەرز لابراوە یەککیان عەری سونێ و ئەوی دیکەیان کووردە. بڕیار محەممەد کەناڵی وڕێگا دەڤی گەرمیان.